ئیمامی مالیک فەرمێ لە ئیبن عومەڕەوە پێم گەشتووە کە ئەویش لە عومەری کوڕی خەتابەوە لە سەردەمی خۆیان ویستێتی دەربچێ بۆ عێراق کاتە عێراقیان فەتح کردووە لە سەردەمی ئیمامی عومەرە ئیمامی عومەر ویستێتی سەردانی عێراقە واضح عێراق و شام فەتح کرێ سەردانی شامەکە چێتە قودس ئەنجا بێتە عێراق بێتە بەغدادیش کاتێک کە ئەیەوە بێ کەعب پێشی پێگرێ فەرمێ لا تفعل يا أمير المؤمنين نەڕۆی ئەی ئەمیری ئیمانداران نەچی بۆ عێراق ئیمامی عومەر ئەفەرمێ بۆ ئەفەرمێ إن بها تسعة أعشار السحر فەرمێ عێراق یەک نۆ لەسەر دەی سحری تایە سحر بکە بە دە بەشەوە نۆ بەشی لەوێ ئێستا تێگەن بۆچی هەموو کوفری عالەمی زۆر مەبەستی بۆ عێراق داگیرکە پێویستیان بۆ کۆدانەوە بۆ سیحرانە هەیە و زۆر بەشیان بر لە بابل هەندێکی وەختی خۆی لە سەردەمی فەڕەنسیەکانە لە میسڕ بردیان دواتریش لە مەخیرەوە ئەمریکا هاو بەشەکەی تری برد سحرەکانی کابالا کە هی یەهودیە کۆنەکانە وەختی خۆی نەبوو خۆزنەسەر دەری کردن پاشماوەکانیان بەجێمان لە بابل زۆربەی لەوێ شاراوەتەوە دفن کراوە ئەو ئەمریکیانە خۆیان خەریتیان پێبوو من خەڵکی سیقە پێکراو بۆی گێڕاومەتەوە خۆیان خەریتیان پێ بوو ئەیانزانین لە کوێ ئەو شتە شاراوەتەوە کە ئەیانەوێت ڕێک ئەچوونە سەری بە GPS دەریانێنە کەسیش قسەی ناکرد ترا هەمە ئەمە هەموو ئیشی استخباراتی یەهودی عالەمیە ئیشی ماسۆنیەتە ئەم سیحرانە کۆکاتەوە بۆ خۆی و ئەو کۆدانە بەکارەهێنێ و پەیوەندی بە شەیاطینەکانەوە ئەکا و دەجال لەوێوە ڕێنمایەکانی خۆی نێرە کە چۆن زەوی بۆ ئامادەکەن ئەو گۆرانی تۆ سەیریەکەی یەکێکە لە ڕێنمایەکانی دەجالە بە سەیرکی بۆ سەیریەکەی بۆی بیڵیتەوە و ئالوودەی بی و کەلیماتەکانی لە ژیان تا تطبیق کەیت و حاضری بۆ شوێنکەوتنی دەجال ئەو هەڵقەیە 1970 هەڵقە یعنی قەت بیرتان لەوە نەکردووەتەوە 1970 هەڵقەی تورکی بێنە پێشاوی خۆت بیکڕی لەو شەریکەی بەرهەمی هێناوە بە چەنەی کڕی بە چەنەی کڕی با بەس مەسرەف یەک ئەو هەڵقەیەتان تێبگەن تاوان بە هەزاران دۆلاری کڕی ئەمە یەک دوو ئەگەر بتەوێت پەخشی کەی 1970 سەعاتیەوێ لەسەر ئەو کەناڵی کە تۆ پەخشیەکەی کە مانگانەکەی 6 دەفتەر دۆلارە ئەوە ئەویش هەزاران دۆلاری تر ئەگەر بێت و وەری گێڕی بیکەی بە کوردی زمانە شیرینەکە کاڵی هەنگوینە ئەگەر وەری گێڕی هەر هەڵلقەیەکی بەلانی کەمەوە ئەگەر بۆ وەرگێڕن بە چەند بۆ دووەرەگێڕ بە چەند بۆ تای بکرێ بە چەند بۆ تەنووسرێت ئەوش هەزاران دۆلاری تری تێچە ئەی ئەو ئەکتەرانەی کە ئەیان هێنی ئەو قسانە بکەنەوە بە کوردی دۆبلاجەکە ئەو چەنی تێچێ ئەوە هەر زۆر زۆری تێچێ هەر کارمەندێ بۆ بە سەعادی شەکە سەعاتی بە چەند دۆلاری شەکە یعنی ئەم هەموو پارەیە سەرفەکرێت دڵسۆزی تۆیە ئێوە تۆ کاتێکی خۆش بەسەربەری ڕۆڵەوەی ئامادەت کا بۆ دەجال تۆش دانیشی سەیرەکەی 1970 سەعات لە تەمەنە بە چەند ڕۆژەکە لە عمرێ بە دیار شاشەوە بەسەر بردووە چا چ ناڕەحەتیەکی ژە چێژی لە پێنا جاری وایە میزی ئەم ئافرەتە خۆیەگرێ خۆیەگرێ تا دیعاەکە ئەنجا ڕێکا میزەکەی کە نوێژی نەکردووە نوێژ چاوەڕێ دیعاە بکە جا بڕا نوێژەکەی بکە یعنی تا هەڵقەکە هەبێ خوا ناناسم کە بوو بە دیعاە جا خوا ناسم ڕۆم بەرەو پیری ئەو کارەساتە ئەوە لە ماڵی هەموویا هەیە ئەو ئامادەکردنە بۆ دەجال ئەبۆ شێوە واد لەکەن کە ئامادەبی بۆ پێشوازیکردن لە دەجال دەجال ڕقی لە هەموو شتێکی ئەم شەریعەتەیە باوەڕکەن ئەو کەسەی دانیشە بە دیار 1970 دانە هەڵقەوە ئەگەر هەر هەڵقەی هەر هەڵقەی یەک ئەخلاقی ئیسلامی تیالابە 1970 دانە ڕەوشی ئیسلامی تیا ڕۆشتووە چی ماوەتەوە لە ئیسلام ئەگەر هەر یەک هەڵقەی کە سەعاتێکە یەک بێ ڕەوشتی تیا بڕوێنێ 1970 بێ ڕەوشتی لەم ئافرەتە ڕوێنراوە دەوەرە بێنە ئامە بکە بە خێزانە قڕ بەسەر مناڵە تازە خۆ فەوتای ئەوە حقیقەتە گۆرە مەڵێ 1970 بێ ڕەوشتی تیاڕوێنە کاکە بڵێ هەفتا بێ ڕەوشتی تیاڕوێنێ کەمە جاری وا هەیە بە 20 وتار من خەریکم یەک ئەخلاق چاکەم ناتوانم بۆ ناتوانم ئەو حوسەت هەڵقەی دیوە لە دژی ئەو ئەخلاقە هەزار هەڵقەی دیوە لە دژی ئەو ئەخلاقە وەڵا بە 200 وتاریش بۆم نایەتەوە تای ئەوە سەبەبەکەیە گاڵتەتان لێ نەیە گۆرانیەک ئەو هەموو پارەی تێچێ کلیپێک کاکرێ. باشە بۆم هەموو پارەی تیان سەرفەکەن ئەمە هەمووی قسەی باقوبریق وەڵخەڵاتانی تۆ ئێمە هونەرەوە مەسینەمایە و ئەمە ئەم شتانەیە هەمووی درۆیە هەر هەمووی ئامادەکردنی تۆیە بۆ پێشوازیکردن لە مام دەجال سبێنێ دەستگری بە کلکی کەرەکەیەوە تا جەهەنەم. لە سبحان الله پێغەمبەر صلی الله علیه و فەرمێ زۆر بەی شوێن کەوتووەکانی دەجالیش کێن ژنانن لەگەڵ یەهودیەکان یەهودیەکان ئیشەکەن ژنانیش بە قسەیانەکەن جاگە دیقەتیش بن زۆربەی متابعی هەڵقە و مسلسل و گۆرانیەکان کێن ژنانن خۆ پیاوی داما مەجالی نییە لە بازارە ئیشەکە شەوێتەوە ئیلا کاخەوێ بەڵام ئەم ژنە جاری وا هەیە سەعات دەی شەو سەیریەکە هەندێک شتی بۆ لەبەر ناکرێ دوای کاتەوە بۆی دانیشێڵێ با بە تەواوی دەرخی کەم باشە جا چێتە ناوی کە ئەکتەرەکە شتێکی لێ ئەمرێ یا تۆپێ لە فلیمەکە ئەم بۆیە گریا خەفەتی بۆ خواڵی باوکی مردووە ئەڵێ برای مردووە ئەڵێ کوڕی مردووە ڵی زەلام هەبووای ئا فرمێسمەدی بە چاوی دایکماتە خوارەوە ئەیو من سێ ساڵمامەوە لە شەشە فرمێسکێکی بۆ نەڕشتم باشە ئەوی لەبەرەوە یەکەم محاولە کچەکە نەبوو بۆ ئەو کوڕە ئەو یەک سەعات گریاوە ئەوی سێ ساڵ من لە شەشە مامەوە فرمێسکێکی بۆ نەڕشتم زەلام هەبووی بەتەڵەکە مرد دایکم سێ ڕۆژ خەفەتی خوارد و نانی پێ نەخورایی وەڵاهی براکەی خۆی مردەوە نەخەفەتی نەخوارد وەڵی بۆیان گێڕاومەتەوە می ها چۆن لە ناو براوی تەدمیر کراوی ئاگات لە خۆت نەماوە طبعا کە ژن سەیری ئەمە ئاکا دانیشە بە دیاریەوە پاڵەوانی ماڵەوە کێیە کە ئەمەی بۆ ڕەخسانوە شاپیاوەکەیەتیە شاپیاوەکەیەتی جاوا نەزانێ هەر ژنەکەی ئەچێتە جەهەنەم بەخواویش دەچێ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی عەسریش باسمان کرد لەسەر دەرگای بەهەشت نووسراوە لا يدخلها دەیوث دەیوث بۆی نییە بچێتە بەهەشتەوە لێ پرسن دەیوث کێیە ئەفەرمێ الذي يرى القبح في أهله فيقره ئەم ڕیواتیان زۆر جوانە من زۆرم حەزە ڕیواتە هەرەوە جێڕبوو ئەفەرمێ ئەو کەسەیە کە بێ شەرعی ئەبینێ لە ناو ماڵ و مناڵیا و بێدەنگە بێ لەسەری ئەبینێ کچەکەی قسە لەگەڵ کوڕاکە هەقی نییە لەگەڵ یاڕواتە دەرەوە بۆ سەفرە هەقی نییە تێکەڵاویە بێ هەقی نییە ژنەکەی بە ڕوتوقوتی کچەکەی بە ڕوتوقوتی هەقی نییە ئەمە دەیوثە ئەمە ناچێتە بەهشت لەسەر دەرگای باش نووسراوە تۆ نەیتە ناوم بڕۆ بۆ کوێ بەلای دەیوسەکانی تر لە جانەمە جا بۆی بەڕاستی سیرتان لێنێ دەجال ئەلەوێوە دێ و ئەم هەموو فیتنێش کە لە عێراقی بینی لە شەرقی ئەوسەتی بینی کە بەردەوام ڕاگەیان ئەوروپیەکان شەرقی ئەوسەت شەرقی ئەوسەت خۆڕڵاتی ناوەڕاست خۆڕڵاتی ناوەڕاست سەردەمیانە خۆیان زان چی لێ وازان نەبێت چی تیا بکەن پێشوازی لە دەجال بکەن بۆیە بێ ئەو ڕێی بۆ چۆڵکەن لە ئەسفەهانەوە کە دێ هەتاوەکو ئەو خەولەی لە بینی عێراق و شامە لە بینی عێراق و شامە دەرەکەوێ لەوێ دەرەچێ لە کوێ دەرەکەوێ ئەلانی دەوڵەتەکەیەکە لە بینی عێراق و شامە.